شارۆچکەی حەویجەیە داعێش بە چەند سەعاتێک و بەبێ هیچ شەڕێک لێرە جێگیر بوو. لەسەر ئەمە پرسیاری زۆر دەکرێت، بەڵام تا ئێستا شوەڵامەکەی دیار نییە. ئەمانە پێشتر سەربازی سوپای عێراق بوونەوە بەهۆی ڕادەستکردنی ناوچەکانی ژەردەسەڵاتیان بە داعێش لە کارەکانیان دوورخراونەتەوە. تەنانەت ئەوانی شتاکو ئێستا نازانن بۆچی ئەمە ڕوویدا. تەنیا گوتیان پاشەکشە بکەن و شارەکە کەوت، هەردەیان گوت هات، نەمازانی چی بوو. هەموو هێزە لە حەوێت زەبوون پاشەکشیان کرد بەبێ ڕوبەڕوو بوونەوە و بەبێ ئەوەی بزانین هۆکار چییە. چی بکەین؟ نێمەش نەمازەتوانی بەخسەی سەری خۆمان نەکەین. حکوومەت پێویستە هەموو ئەوانە بگەڕێنێتەوە کە دوورخراونەتەوە. چۆن دەبێت دوای 13 ساڵ خزمەتکردنی سەربازی پێت بڵێن بڕۆ بۆ ماڵەوە؟ داعێش نەهامەتی و ناخۆشی زۆری لەگەڵ خۆیدا هێنا. دوای خۆیشی دەیان چیرۆکی تراژیدیای بەجێهێشت و کوردیش پشکی شێری لەو چیرۆکانە بەرکەوتووە. بەهۆی ئەو مێژۆتاڵەی کورد لەگەڵ حەویجەهێتی، ئێرا هەمیشە وەکو شوێنێکی شوم وێناکراوە. چیرۆکە تاڵەکان زۆرن و هەوڵ دەدەین یەکێک لەو چیرۆکانە بگێڕینەوە. ئەو شوێنەی پێشمەرگە دیلەکانی تێدا نمایشکرا زۆر گەڕاین و سۆراغی زۆرمان کرد بۆ دەستکەوتنی سەرداوێک لەسەر چارە نووسیان، بەڵام هەمووان خۆیان لەو پرسیارە دزیەوە. ئەوەی جۆمان لێبوو لەسەر پێشمەرگە دیلەکان لە ڕووبڕوبوونەوەکانی لای مەکتەب خەل دەزیکراون و دواتر لەنێو حەویجە سوڕاندویانن، بەڵام من ئەو کات لێرە نەبووم. وەڵا ئەم پێشمەرگانە تەمان ئەو کاتێەوە کە پێشمەرگانی ناحەویجە لە سوڕاندیان ئەو دەمە من لێرە بووم. هێشتا نەپەڕیمەوە. من 28 دەی 2016 پەڕیمەوە بۆ کەرکۆک، چونکە کوڕەکانم تەلەبەن لە کولیە و ڕاتمان لێرە بڕا و ڕۆیشتم بۆ لە دوای مەعاشەکەم. فەوانەی ئەو پێشمەرگانیان عەزیەتدا هەمویان خەڵک ئەم منتەقەنی نەبەدەن، خەڵک ئەم داعشەکانی ئەو مووڵە ئەو منتەقانەی پێتیانم وت ئەوانە نا. زۆرەکەیان لە قەراچ و مەراج بوون، هەموو لە حەویجە داهانشتن، ئەو هایان کردیانی. حەویجە ئەگەر بەشێکیش بێت لە کوردستان، بەڵام تۆماری ڕووداوە جەرگ بڕەکانی ئێرە لە هەزر و بیری تاکی کورد سەدان ساڵی تریش هەر بە ڕەشی دەمێنێتەوە. هێمن دەلۆ کوردستان 24 قەزای حەویجە باشووری کەرکووک.